بەڵێ بەرزان هەر بۆ گفتوگۆکردن لەسەر ئەو بڕیارەی پەرلەمانی عراق و هەروەها ئەو خیانەتی کە لە شەشی حوزەیران لەلایەن کۆمەڵێک کوردەوە ئەنجام دراوە ئەو هۆکارە نهێنیانەی پشت ئەنجامدانی ئەو خیانەتە ئەو کۆمەڵێک قسە و باسی ترێسا گفتوگۆکەین لەگەڵ بەڕێز پێشڕەو ویسی وەک چاودێر کە لە ستۆدیۆکانمان لە شاری هەولێرەوە لەگەڵمانە کاک پێشڕە و سڵاوت لێ بێ سواز بۆ ئامادەبوونت پێم باشە لەوە دەست بە گفتوگۆکانمان بکەین کە بەڕای بەڕێزی وەکو چاودێری ئەو خیانەتەی شەشی حوزەیران بۆچی دەیگێڕیتەوە لە کاتێکا کە کورد پێویستە یەکگرتوو بێ یەکدەنگ بێ و پشتیوانی لە یەکتر بکەن و بە شێوەیەک لە شێوەکان دیفاع لە هەموو دەنگەکانی کورد بکرێ بەڵام دەبینی کۆمەڵێک کورد بە ناوی هەندێک شتەوە و لە پشتیشەوە کۆمەڵێک هۆکاری نهێنی هەیە کە وا دەکا کە خیانەتێکی 16 حوزەیران ئەنجام بدەن ئەمە بەڕای بەڕێزی هۆکارەکەی دەگەڕێتەوە بۆچی و دەرەنجام خراپەکانی چییە لطف و محبت بۆ بینەرانی ئێستای کەناڵەکەتان لە ڕاستیە 16 حوزەیران 6 مانگ کاتێک لەوێو پەرلەمانی عێراق کۆمەڵێک بڕیاری لێ دەرکرد یەکێک لە بڕیارەکان هەڵوەشانەوەی دەنگی تایبەتی هەرێمی کوردستان ئینجا هەڵوەشانەوەی دەنگەکان لە کەرکووکی ناوچە کێشە لەسەری کۆی عێراق و هەرێمی کوردستانیشەوە خۆی لە خۆیدا ئەمە پرسیارگەلێک بەدوای خۆیدا دەهێنێت کە مای وردبوون و لێکۆڵینەوە و هەڵسەنگاندنی هەموو لایەنەکانە لە ڕاستیە بەر لە باز لەوەی باز لە بڕیارەکانی پەرلەمانی عێراق بکەین حەقوایە باز لە دانیشتنەکانی پەرلەمانی عێراق بکەین هەر یەکێک لەو کەناڵانەی لە کۆی کەناڵەکانەوە کە باسی لە یاسایی نەبوونی دانیشتنی پەرلەمانی عێراقی کرد بریتی بوو لە کەناڵەکەی ئێوە کە هەموومان دەیبینین کە پێشێلی دەستوور تێدا کرا زادێ ئەم پێشێلکردنە بریتی بوو لە دانیشتنێکی پەرلەمانی عێراقەتەیدا کۆمەڵێک بڕیاری بۆ دەرکرد لە ڕاستیە کێشەی ئەگەر پاسا و بریتی بیت لە کێشەی ساختەکاری و یانبوونی تەزوی لە پەرلەمانی عێراق ئەمە کێشەیەکی گشتگرە بەر لە کوردەکان بۆ عێراقیەکانەوە بە مەبەستم عەرەبی عێراقیە لە عێراقەوە بەڵام کاتێک دەیبینین هێزگەلێک هەن لە هەرێمی کوردستانەوە تونتر تۆختر گەرمتر لە عەرەبی عێراقیەوە توند لە سەرەما ئەمە خۆی پرسیار تێدا دروست دەکات لە ئەنجامی ئەم پرسیار دروستکردنە لە ئەنجامی ئەم هەڵسوکەوت و کارانەی لێرە و لەوێ دەبینن کورد بە شێوەیەکی گشتی پرسیارێکی لا دروست بوو ئەرێ بۆ تەرکیز لە شەڕ لە بەغدا تۆز و شەڕەکەش لێ لێرکوانەوە بێت بۆیە ئەم پرسیارانە مایەی سەرنجن مایەی وردبوونەوە مایەی هەڵسەنگاندن تەنان مایەی نیگەرانی کۆمەڵگای کوردیشن بە شێوەیەکی گشتی ئەگەر قسە لەسەر کۆی هەرێمی کوردستان بی هەرێمی کوردستان مەبەستم تەقسیمی سەر دوو جوگرافیا دەبێت جوگرافیایەک پێی دەکرێت جوگرافیای هەرێمی کوردستان کە تەعبیرە لە هەرێمی کوردستان لە ڕووی ئیداریەوە جوگرافیایش تر پێی دەکوتن ناوچە جێ ناکۆکەکانی دەرەوەی هەرێمی کوردستان کە بە ڕووی دەستوورەوە ڕێکخراوە بە ناوچەی مادەی 140 ئەم ناوچەیە مایە کێشمەکێشم و ململانەی کۆی کابینەکانی ڕابردی و حکومەتی عێراقی لەگەر هەرێمی کوردستان و مایەی دروستبوونی شۆڕشی ڕابردوشن هیچ کاتێک شۆڕشی کوردی لەسەر سلێمانی لەسەر هەولێر لەسەر دۆک لەسەر هەڵەبجەوە شۆڕشیان بەرپا نەکردووە بە شێوەیەکی ئەولەویەت مەبەستمە بەڵکو بریتی بۆ لەسەر کەرکووک و دەوروبەری خۆلدەمێکە لە دروشمی شۆڕشی ڕزگاری خوازی گەلەکەمان یا کەرکووک یا خانەقین یا تا ماویل دەجەنجی بەرز کراوەتەوە بێگومان ئەمە لە خۆڕانە بووە لەوە سەرچاوەی گرتووە کە کەرکووک بۆ هەموو کورد بە شێوەیەکی گشتی مایەی هێڵی سوورە مایەی سازش نەکردنە بەڵام بەداخەوە لێرە و لەوێ کاتێک دەیبینین تەنها لە پێناو بیرێکی تەستی حیزبی لە پێناو زیادکردنی کورسیەک یان کەمکردنی کورسیەکەوە دەیبینین بەداخەوە ململانە حیزبیەکان گەیشتینە ئەم ناوچانەی کە ئاوەژووی هەموو خەباتی ڕابردوومان بکاتەوە تۆرە ناوچەی جێناکۆک کە ناوچەی 140 کورد بکەوە بێگومان لە کەرکووکی کورتی دەکەینەوە لە ئەم ئەنتخاباتی ئەمجارە کورد لە کەرکووک دوو کورسی کەم کردووە بەشێک لە حیزبە کوردستانیەکان هاوکارن بۆ حیزبەکانی دەرەوەی هەرێمی کوردستانەکە ئەم دوو کورسیە زیاد بکرێتە زیاتر و زیاتریشەوە هەموومان دەیزانین کورد کوردی کەرکووک
با یەکێتیەکانی کەرکووک، بە پارتیەکانی کەرکووک، بە یەکگرتوەکانی کەرکووک، بە کۆمەڵەکانی کەرکووک، بە شیوعیەکانی کەرکووک، بە سۆشالیستەکانی کەرکووک، بە دادپەروەری کەرکووک، بە گۆڕانی کەرکووک، هەمووی لەژێر چارەنووسی سازێکی هاوبەشی گشتگردایە کە پێی دەکوتێ کورتی ئەم شوێنەیە، ئەم جوگرافیایە. چۆن دەکرێت کاتێک لاینگرو دۆستی حیزبەکەی من، لاینگرو دۆستی حیزبەکەی ئەو، لاینگرو دۆستی حیزبەکەی ئەویشەوە هەمووی لە یەک چارەنووس ساز دابن، بەڵام سەرکردایەتی حیزبەکانیانەوە لە ئەنجامی یاری سیاسی، لە ئەنجامی یاری بەدەستهێنانی کورسی سیاسیەوە ئەم جیاواز جیاکاریە نەکەن. ئاخر خۆ کاتێک داعشێک دێ پەلاماری کەرکووک دەدا، ئاخر خۆ کاتێک عبوەیەکی تیرۆریستی لە شەقامێک لە شەقامەکانی کەرکووک دەتەخێنرێت، ئاخر کاتێک سیارەیەکی پڕ ناسیف و تەقەمەنی لە ناو بازاری کەرکووکا دەتەخێنێتەوە، لەوێ جیاوازی ناکات ئەمەی کە دەبێتە قوربانی کوردە لە ئەنگری یەکێتیە، یان کوردە لە ئەنگری پارتیە، یان کوردە لە ئەنگری دادپەروەرە، یان کوردە لە ئەنگری گۆڕانە، یان کوردە لە ئەنگری گۆڕانە، یان کۆمەڵە، یان حیزبەکانی ترەوە. بەڵکو ئەو مەبەستێکی لایە چۆن کورد بکاتە مەبەست. کاتێک نیارەکان ماواسەیرمان دەکەن، کاتێک دژمنەکان ماواسەیرمان دەکەن، مای دڵگرانی و کارەساتە ئێمەی کوردیشەوا سەیر ناکەین. لەبەردەم لە دوای ریفراندۆمی هەرێمی کوردستانە کاتێک بینیمان هەموو ناکۆچیەکانی ناوخۆی سوننە بەلاوەندرا، هەموو ناکۆچیەکانی ناوخۆی شیعە بەلاوەندرا، دیسان هەموو ناکۆچیەکانی نێوان سوننە و شیعەوە بەلاوەندرا، بەڵکو هەموویان چوونە ژێر چەتری عروبە و چەتری عەرەبیەوە، هاتن دەرحەق هەرێمی کوردستانە، کۆمەڵێک ئیجراعاتیان کرد، کۆمەڵێک سزایان بەسەر هەرێمی کوردستان بە ناوچەی جێناکۆک و ناوخۆی هەرێمی کوردستانە سەسپان. بەڵام کاتێک ئێمەی کوردا دەبینین دەرز لەمانە وەرناگرین، هەمیشە بلبلانی حیزبیەکانمان، هەمیشە ناکۆچیە حیزبیەکانمان، هەمیشە ناکۆچیە کەسیەکانمان دەینینە بەرچاومانەوە. ئەمە ماڵوێرانیە دروست دەکات، وەکو چۆن ئێستا لە ڕووی سایکۆلۆژیەوە ئەو پرسیارە لە بەڕێزە بکەم. چی وا لە کۆمەڵێ پەرلەمانتاری دۆڕاو یاخود کۆمەڵێ حیزب کە نەیانتوانیوە دەنگەکانی پێشویان بێنەوە، کۆمەڵێک دەنگیان کەمی کردووە، ئەمانە بۆ وایان لێهاتووە کە بێن پشتیوانی لە بڕیارێ بکەن کە لەگەڵ عەرەبەکانە، لەگەڵ تورکمانە شۆڤێنیەکانە، لەگەڵ کۆمەڵێ پەرلەمانتاری شۆڤێنیە بێن پشتیوانی لەوە بکەن کە دەنگە تایبەتەکان ئەمانە هەڵبۆشێنرێتەوە کە دەنگی پێشمەرگاکە، دەنگی دژە تیرۆرەکە، دەنگی ئەوانەکە کە تاوەکوی ئێستاش بە درێژای مێژووش ئەمانە پشتیوانیان لە خەڵکی کوردستان بە تێک ڕاکردووە، ئێستاش پشتیوانی لە هەموو خاکی کوردستانەکەن. یعنی بۆ ئەو مافە بەخۆیان نەدەن کە ماف لە پێشمەرگا، لە دژە تیرۆر، لە پۆلیس، لە ئەو دەنگە تایبەتەکان، بۆ ئەو مافەیان لێ ئەسەنەوە کە ناهێڵن ئەمانە دەنگی خۆیان بدەن. یعنی ئەمە بۆ ئەبێ بگەنە ئەو حاڵەتە بەڕای بەڕێزە. لە ڕاستیە من لە وەڵامی پرسیاری پێشووترا بە شێوەیەکی گشتگرەوە وەڵامم دایەوە، بەڵام من ورتر باز دەکەم بۆی سەرنجی بینەرەکانتان بۆ بڕابکێشم کە بچن دیراسی ئەم وەزعەیە بکەن. پەرلەمانی عێراق بە شێوەیەکی تایبەت و کۆی پەرلەمانەکانی دنیا ئەوەندەی مافی دەرکردنی یاسایی هەیە، ئەوەندە مافی دەرکردنی بڕیاری نییە. ئەم دانیشتنەی کە ئەم کارەساتەی تێدا خۆڵقاندووە، بڕیاری تێدا دەرکراوە، یاسای تێدا دەرنەکراوە، ئاخر خۆ ناکرێت تو لە بڕیار لە یاسا جیاوازی لە بینی دەنگی تایبەتی عێراقی بکەی. بە نمونە ماف بدەی بە حەشت، ماف بدەی بە پۆلیسی ئیتیحادی، ماف بدەی بە سەربازی عێراق، بەڵام ئەو مافە لە پێشمەرگا، لە دژە تیرۆر، لە ئاسایشی کوردی بسێنیەوە. ئاخر خۆ مافێکە یاسا دابینی کردووە بۆ هەمووانەوە. چۆن دەکرێت تۆ بڕیارێک بدەی لەناو ئەو بڕیارەیە یاسا تێدا ماف لە خەڵک بسێنیەوە؟ خۆ مافی دەنگدان یەکێکە لە بەندەکانی جارنامەی مافی مرۆڤە کە هەموو تاکێک مافی هەیە بەشدار بێت لە پرۆسی سیاسیەوە. جا ئەو تاکەیە و دیسانیشەوە لە دەستوری عێراقیەوە تەزدیقی تێدا کرایە کە هەموو تاکێکی عێراقی مافی دەنگدانی هەیە لە پرۆسی سیاسی تاکو بەشدار بێت لە دیارکردنی نوێنەرەکانیان لە ناوکایەکانی سیاسی. جا ئەو تاکە تاچی سیاسی بی، یان تاچی سەربازی بی، یان تاچی ئەمنی بی، یان تاچی کۆمەڵایەتی بی، یان هەر تاکێکی نیە کۆمەڵگا بیتن، ئەمە یاسا دەستور بۆی دابین کردووە، فراهەم کردووە. کاتێک تۆ دەی بە دانیشتنەی نایاسایی دەی ئەم حەقە دەسێنیەوە، ئەخەلێرەوە پرسیار دروست دەکات. ئەمە یەک. دووشیانەوە
کەم جار ڕووی داوە تەنانەت هیچ جارێکی دەتوانم باز لەوە بکەم ڕووی نەداوە کەسێک کە متمانەی کۆمەڵانی خەڵکی لەدەست دابێت بێ قسە لەسەر ئەوە بکات دەنگدان لەم خەڵکانەوە بێتەوە کە متمانەی خەڵکیانەوە بەدەست هێناوە من لە ماوەی ڕابردوو زۆر جار لێرە شەوە داوە لە بینەرانی کەناڵەکەتان دەکەم کە سەرنج بدەن هەموو ئەو حیزبانێ کە سکاڵایان هەیە هاتە ئێستا سکاڵایەکی قانەعکەریان نییە لە ئۆپۆزیۆن کە باز لەسەرمە بکەن کە لە فرانە شوێن لە فرانە مەرکەز لە فرانە دەنگ هاتێتە دەستکاری کراوە بەقەت ئۆندەی ڕاڕاییەک و ڕێیەکی جیاواز دەبینیان هەیەوە سەرەتا دیاوت هاک دواتر وتیان هاگ نییە بە بەرمەجە کراوە دواتر وتیان بە بەرمەجە نەکراوە دەستکاری کراوە دواتر دەگوتیان کۆدی شکێنراوە ئەمە لەلایەک لەلایەکی تریشەوە لە سەزاری کادیرەکانیان دیاوود لە فرانە گەڕک ئۆندا بەڵێن ما پێدراوە بەڵام ئۆندا دەنگەمان نەهێناوە ئێکاتە هەموومان دەیزانین کاتێک دەنگ دەردەنگ دەدا بەڵێنەکەی جێگیر نییە بە نمونە من لە یەکی مانگەوە بڕیار بدەم کە دەنگ بدەمە فرانە کاندید بەڵکو سەیری ئەم کاندیدە دەکەم لەوانەیە لە دوا ڕۆژەکانی تەوابوونی ماوەی بانگەشەی هەڵبژاردنە من ڕێیەکی ئەم کەسە قسەیەکی ئەم کەسەم بەدڵ نەبێت پەشیمان بۆ لە دەنجی ئێکەواتە کاندیدی بە ڕێزی دەرنەچوو بۆ بیر لەسەرەوە ناکاتەوە کە لەم پرۆسێ دەرنەچوە بۆ دەبێت لەمەوە دەربچێت ئەمە دوو سێمیشانەوە خەریکە لە بەشێک لە پەرلەمانتارە کوردی و عەرەبیەکانەوە جۆرێک پەروەردەکردن ئاراسە دەکرێت دەرەگە من نەبمەوە پەرلەمانتار با تێک بچی یانی بەرژەوەندی کەسی زاڵ دەکا بەسەر بەرژەوەندی حیزبی بەسەر بەرژەوەندی نەتەوایەتی بەسەر بەرژەوەندی کۆی گشتی وەزعەکەشەوە بەشێکی لە پەرلەمانتارەکان خۆ لێرە و لەوێ دەنگ و باز دەکرێت کە مەبلەغێک پارەیان وەرگرتێ لە ئەند بۆ پرۆسی بەردەوابوون لەم پرۆسەیە کەواتە هەموو ئەو ڕێکارە یان هەموو ئەو پاساوە یان هەموو ئەو هەنگاوانە تێکەڵ بکە ئەم فۆزای دروزەکە لە عێراق ئەخی خۆ دانیشتنی ئەمڕۆی سەرۆک کۆماری عێراق لەگەر کوتلە سیاسیەکان بە ئامادەی سەرۆکی پەرلەمانەوە لەوێ ڕوون هێما بۆ کراوە نە دانیشتنەکە یاسایی بووە دەستوری بووە نە بڕیارەکانیشی دەستوری بوون ئەو بەخودی سەرۆکی پەرلەمانی هێما بۆ دەکا کە بەجێرەی بڕگەی ئەلفوبا ئەوە ڕەخنەیان لە دانیشتەکە گرتیا و دانیشتنەکەی ئەمڕۆی پەرلەمانیش سەرۆکی کۆمار لەگەڵ کوتلە سیاسیەکانیشەوە بازیشەوە کراوە کە لە دوای ئەمە ڕێکاری تر بەکاربینێت چونکە ئەگەر ئەمەوە نەکرێت بەرجێری پێ نەکرێت دەستجێری پێ نەکرێت ڕێگری لێ نەکرێت لە دوازار دەبێتە مای کارەساتی گەورە نەک بۆ کوردستان بەڵکو بۆ کۆی عێراقیەکان ئەخر باشە ئێستا پێشتە و کەراش لە بەردەمی هەڵوەشانەوەی زۆر زیاتر دایەوە کوڕابردوو کاک پێشتە و لە کاتێکە پەرلەمان یاخود ئەو ئەندا پەرلەمانانەی کە بەشدار بوون لەو کۆبوونەوەیە باز لەوە دەکەن کە ساختەکاری کراوە لە هەڵبژارنەکانەوە بە شێوەیەک لە شێوەکان فێڵ کراوەوەی تر هەر جارە و جۆرە ناوێ گەڵم بەڵام لە کاتێکە ئەو کۆبوونەوەی پەرلەمان بەپێی ئەو بەڵگانەی کاوە چەند ڕۆژێکیشە چ کەناڵەکەی ئێمەش و یاخود لە زۆرێک لە سۆسیال میدیا بە شێوەیەک لە شێوەکان بڵاو دەکرێتەوە خۆی پەرلەمان یاخود ئەو ئەندام پەرلەمانانە خۆیان لەوێ تەزویریان کردووە هەنی دەنگەکە تەواوی نەکردووە ئەمان هاتوون بە شێوەیەک لە شێوەکان خۆیان تەواویان کردووە بەدەست بە ڕقەمەکان یعنی ئەمە پەرلەمانێک کە خۆی بە بیانووی ئەوەی کە تەزوی کراوە لە هەڵبژارنەکانە کۆبوونەوە کە بڕیار دەدا لە کاتێکە خۆی بۆ ئەو بڕیاری دێتە زویرەکە و ڕقەمەکان دەستکاریەکە و یاری پێیەکە ئەمە چی لێ چاوەڕوان ئەکرێ ئەوە ڕێک وەکوێ من دزی دەکەم بەڵام باز لە نێشتنی دزیش دەکەم یعنی وەکوێ بە قەولم بکەن بەڵام بە فعلم مەکەن ئەخە چۆن دەکرێت تۆ فعلت بێ لیستەکە دەستکاری بکەیت ئەخە خۆ یەکێک لەو دیکۆمنتەی باس دە دانیشتنەکە دەکات ژمارەی سی کرایتە پەنجا سی ئۆندا کرایتە پەنجا ئۆندا خۆ لە هەموو کەناڵەکان لە سۆشال میدیا بڵاو کرایتەوە ئێکەواتە ئەتوو فعلت دوابی چۆن دەتوانی بە قسەی قەولت بکەیت ئەمە قسەیەکی کوردی باوە ڕێک دەکوترێت بۆ ئێستاوە بگوترێتن ئەم فعلانەیە وا دەکات کە خەڵک گومان لە پەرلەمان بکات گومان لە دانیشتنی پەرلەمانی بکات و گومان لە زۆر شتی تر بکات ئەخر خۆ من بە نمونە دەنگم کەم هێنایە گومانم لە ئەنجامی تەزویر هەیە گومانم لە هەڵوەشانەوەی تەزویر هەیە من دێم
کار دکم لچارچوی سنوری حرمی کردستان و تاثر اسقا عزبایتی دکم یک آمادنیم یک دنگ برفرو بدم بلام دروی حرمی کردستان لبروی ناوچه چی جناکو که پیوندی بچشه چی میجویی هی لبین کردی کردستان لعراق و عربی عراق لعراقه که میجینه چی درو دریجی هی اخه خلو روش و عراق درست کرده اوه روشه بناوی ولایتی موسلو لگه ولایتی بغدا و بصره اینجا دواتر بناوی حرم کردستان و اینجا دواتر بویندریشو اینجا دواتر بناوچه حکم ذاتی اینجا دروی ناوچه حکم ذاتی دوای راپرین کرکوک و ناوچه کانی اینجا دواتر لدوای 2003 و پیشتر ماده 54 و ناوچه زیناکو کان دواتر دبیت ماده 140 و ناوچه زیناکو کان ام دریجینه ام میجویه ام ململانه چون دکری استا من با قربانی ململانه چی حزبی بکم آخر خود دکری لوی درو گشگر بیر بکینه و برفراوان بیر بکینه و حزباتی بلاو برین و کتون عرب کان کاتک دکریت ململانه چی غیری کردی و غیری عربی و ململانه عربی کانیان بلاو دنن آخر خود پلمانی عراق لماوی رابردو لوتی دروستیش بویتو لهیش تک کوک نبود، بقیت آن دی کوک بود که کمتر لماوی ساعتی که سیزده خالی زیادتر سزا بسیار حرمی کردستان بسیار بینن خیره که کاتک عربی چی عراقی با سنه و شیعه اینجا لناو سنه با کمالک جیوازی بیرکردنو اینجا لناو شیعه با کمالک جیوازی بیرکردنو دین لسر اما کوک دبن که عقوبه حرمی کردستان بدن بس دبروی رفراندومی کردی ای خیره ایمه کردوان آکین ای خیره ایمه کرد هول بدین لکرکوکا دنجی کرد کم بکره تو بلکو بخره تصده جیزه پی ترکمانی یا زجی عربو آخه خو بجره سانت لیگو او قانونی که دنگکانی پی رخره لکوی پارزگاکانی عراق به حرمی کردستانی شو به تایبتریش ده کرکوکو خو هر یک اگر کرسیکان کم ببه تو ناچه تسر سر پشی لی کرسیکانی یعن کرسی برواد بو داد پرور یعن بو گوران یعن بو اگرتو یعن بو کمال دا چه ناو دنجی اقوا دا چه ناو لیستی اقوا دنگ لیستی اقوا کن بریتین لدنجی عربگان و دنجی ترکمان کن ادکره من تنها لرقوه حقی براکم یعن مافی براکم پرچه پرچه بکم لپیناو بران براکم هیچ کاتی که لگرم هاو رانیه هیچ کاتی که هاو بیرنیه تران هیچ کاتی که مافی ناشیوه لکرکو که کردیک تیدا بجی بله بله برایز پیشرو ویسی چاو دیر زور سپاس با آمده بود سپاس با اوتکانت که راستو خور لستودیو کارمان لشاری هولی رو لگل منابوی